سرویچی لیستەکە و خالی شوانی لە پرسرەوەی میحوری شۆرجە و محەممەد عوسمان کاندیدی ژمارە سێ بەشداریان لە ئەنگێکی جەماوەری کردو داوایان لە وڵاتیان کرد لە ڕۆژی دەنگدان نوێنەری خۆیان لە لیستی 266 یەکێتی دیاری بکەن. لە لایەکی دیکەوە محەممەد عوسمان و دکتۆر بێستوون عادل و حاکم پەروین کاندیدانی لیستی 266 لە چەند ئاهەنگ و کۆبنەوەیەکی جەماوەریدا لە دوای ڕوونکردنەوەی بەرنامە و کاری لیستەکە داوایان لە وڵاتیان کرد بۆ مستۆگەرکردنی مافەکانیان و بەردەوامی کاروانی ئاوادانی دەنگ بە لیستی 266 نیشتیمانی کوردستان و کاندیداکانی بدەن. لە چواتەوەی پشتیوانیکردن لە لیستی 266 یەکێتی و کاندیداکانی و بە ئامادەبوونی دکتۆر نزبەدنی کەریم سەرۆکی لیستی 266 یەکێتی و خالی چوانی ئەندامی سەرکردایەتی و لەپسراوی مەحوەری شۆرجە و محەممەد عوسمان کاندیدی ژمارە سێی لیستەکە ئاهەنگی جەماوەری لە گەڕەکی ئەسرۆ مەفقودی نیشارەکە ساز کراو. لەو ئاهەنگەدا دکتۆر نزبەدنی کەریم کاندیدی ژمارە یەک و سەرۆکی لیستی 266 کار و بەرنامەی لیستەکەی خسڕ و هاوکات ئاماژەی بەبرایەتی و پێکەوە ژیانی ناو شارەکە کرد و داوای لێکردن دەنگ بە لیستی 266 یەکێتی بدەن بۆ ئەوەی درێژە بە کاروانی ئاوادانی بدرێت. لەلایەکی دیکەوە محەممەد عوسمان عەزیز کاندیدی ژمارە سێی لیستی 266 یەکێتی بەشداری لە ئاهەنگی جەماوەری کرد لە گوندی دووبزنی و کار و بەرنامەی لیستەکەی بۆ ئامادەبووان خسڕ و بەڵێنی پێدان دوای بەدەستهێنانی متمانەی هاوڵاتیان بە ڕوحی پێشمەرگانەوە کار لە پێناوی بەدیهێنانی مافەکان ئەمکات. لە بەرامبەردا هاوڵاتیان بەڵێنی خۆیان دووپات کردەوە کە دەنگ بە لیستە سەوزەکەی مامی گەورەمان بدەن و هەر لە چوارچەوەی خستنەڕووی کار و بەرنامەی لیستەکەدا کاندیدی ژمارە سێی لیستی 266 یەکێتی چاوی کەوت بە ژمارەیەکی گەنجی شارەکە و ئاماژەی بەوە کرد کە لە بەرنامەی لیستی 266 هەموو مافی گەنجان لە خۆ دەگرێت و داوای لێکردن دەنگ بە لیستی 266 بدەن. ئەوانش لای خۆیانەوە بەڵێنەدا کە بە وەفا بن بەرامبەر خەباتی مام جەلال و ڕێبازەکەی و ڕۆژی دەنگدان دەنگ بە لیستی 266 بدەن. هەر بۆ پشتیوانی لە لیستی 266 یەکێتی و کاندیداکانی دکتۆر بێستوون عادل کاندیدی ژمارە 19 لیستەکە سەردانی قەزای چەمچەمالی کرد و چەندین ماڵی بەسەر کردەوە و کارنامەی لیستەکەی خسڕ و هاوکات باسی لە خەباتی یەکێتی کرد لە پێناوی کەرکووک و کەرکووچیەکاندا و داوای لێکردن ڕۆژی دەنگدان بکەن بە ئاهەنگی سەرکەوتنی لیستی 266 یەکێتی. لەلایەکی دیکەشەوە دکتۆر بێستوون عادل کاندیدی ژمارە 19 لیستی 266 یەکێتی چەند ماڵێکی لە گوندی تۆبزاوای شاری کەرکووک بەسەر کردەوە ئاماژەی بۆ کرد کە یەکێک لە بەرنامەکانی لیستە سەوزەکەی یەکێتی بتەوکردنی برایەتی و پێکەوە ژیانە و داوای لێکردن لە پێناو ئەو برایەتی شاری کەرکووک دەنگ بە لیستی 266 بدەن. ئەوانش لای خۆیانەوە بەڵێنەدا کە ڕۆژی دەنگدان بە گروتینەوە ڕوو لە سندوقەکانی دەنگدان بکەن و دەنگ بە لیستی 266 بدەن. هەروەک لە گوندی باوە دانشتوانی گوندەکە بۆ پاڵپشتی لە لیستی 266 یەکێتی و کاندیداکانی ئاهەنگێکی فراوانیان بۆ حاکم پەروین حەمە سەعید کاندیدی ژمارە 24 لیستی 266 یەکێتی ساز کرد. لەو ئاهەنگدا وێڕای خوێندنەوەی شیعر و پەخشان بۆ لیستی 266 حاکم پەروین لە وتەیەکدا کارنامەی لیستەکەی خسڕ و داوای لێکردن کە دەنگ بە لیستی 266 بدەن و لای خۆشیەوە بەڵێنی پێدان کە ببێ بە پارێزەری مافەکانیان و داکۆچیکاری ڕاستەقینەیان بێت. ئەوانش لای خۆیانەوە دووپاتیان کردەوە کە ڕۆژی دەنگدان دەکەن بە کەرنەفاڵی سەرکەوتنی لیستی 266 یەکێتی و مژدەی سەرکەوتن لە کەرکۆ دەگەیەنن بە مامی گەورەمان. من وەکو کاندید ژمارە 24 بەشداری ئەم ئاهەنگەم کردووە کە ساز دراوە لەلایەن گوندی باوە کەوا گوندی باوە ئەم ئاهەنگەیان ساز کردووە بۆ پاپشتی کردن لە لیستی 266 و کاندیدەکانی بەتایبەتی بۆ من ساز کراوە. من زۆر سپاس تێنەکەم ممنونیانە بم. لێرەوەدا من بەڵێنیان پێ ئەدەم ئەگەر متمانەی ئەوانم بەدەست هێنا لەناو هۆڵی پەرلەمان شەڕی قەڵەمیان بۆ بکەم بۆ داکۆچیکردن لە تەواوی مافەکانیان. مامەسا عەزیز لە پسراوی محوەری یەکی ڕەحیمە و ژمارەیەک لە ئەندامانی محوەر ژمارەی خوێندکاری بێسەر پرشتیاری سنوورەکەیان خەڵات کرد. لە وتەیەکدا لە پسراوی محوەر تەعکیدی کردەوە ئەوان وەک یەکێتی نیشتیمانی کوردستان هەموو کات کەس و کاری بێسەر پرشتیان و هیچ کات درێغی ناکەن لە خزمەتکردن و هەرگیز پشت گوێیان ناخەن. تای حاجەڵڵا کەناڵی ئاسمانی کەرکووک.